فڕۆکە جەنگیەکانی سووریا دەستیان کردوێتەوە بە جموجۆل و فڕۆکەخانەی هێرشە موشەکیەکەی ڕۆژی هەینی کرایەسەر وەک فەرمانڕەوای ئەو ناوچەی فڕۆکەخانەکەی لێیە بە قۆناغی یەکەم ناودێری کردووە. ئەم ڕاگەیاننەی فەرمانڕەوای هەرێمی حمس تەنها چەند کاتژمێرێک بوو پاش لێدوانێکی حکوومەتی سووریا سەبارەت بەو زیانە گەورانەی لە فڕۆکەخانەی شعێرات کەوتبوو لە ئاکامی هێرشە موشەکیەکەی ئەمریکا. فەرمانڕەوای حمس هیچ زانیاریەکی زیاتری نەداوە. هاوکات پەنتاگۆن هەموو پرسیارانەی لەسەر زیانەکانی فڕۆکەخانەکە هەن ڕوبەڕووی حکوومەتی سووریا دەکاتەوە. تا ئامادەکردنی ئەم راپۆرتە هێشتا ئاشکرا نیە ئایا فڕۆکە جەنگیەکانی فڕۆکەخانەی شاعیرات بەشدار بوون لەو هێرشە ئاسمانیەی ڕۆژی شەمەی حکوومەتی سووریا کە 18 کەسی تیادا کوژران. چاودێران لە ڕێکخراوی سووریایی بۆ مافەکانی مرۆڤ پێشتر وتوبیان فڕۆکە جەنگیەکان توانیویانە لەو فڕۆکەخانەیەوە کردە لەشکریەکانی خۆیان دژی سەرهەڵداوان لە ڕۆژەڵاتی وڵاتەکەدا بکەن. بەڵام دواتر ئاماژەیان کردووە بەوەی دەشێ فڕۆکە جەنگیەکانی رووسیا ئەو هێرشانەیان کردبن.